بە سەرنجدان لە ڕابردووی کارەکانی کۆمەڵی ئیسلامی چ لە حکوومەت و چ لە پەرلەمان کە بەردەوام کارەکانی لە پێناو بەرژەوەندی خەڵکی هەرێمی کوردستاندا بووە، سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان داوا لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکات دەنگ و متمانەی خۆیان بە لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی بدەن. داواش دەکات هەڵوێستەکانی کۆمەڵیان لە یاد بێت کە بەردەوام لە بەرەی خەڵکدا بووە. دەشڵێت زیادبوونی نوێنەرانی کۆمەڵ لە پەرلەمانی عێراق دەبێتە هۆکاری داکۆکی لە مافەکانی خەڵکی کوردستان. و ئەو پەیامەی کە لە ڕابردوو هەڵمان گرتووە خەڵک دەستخۆشی لێ کردووین، بەبیر خەڵکیان بێنینەوە و خوازیاریشین ئێمە کە هەم لە پەڕلەمانی کوردستان بووین هەم لە پەڕلەمان لە ئەنجومەنی نوێنەران بووین لە بەغدا، ئەو خەڵکە ڕاستگۆ بووە لەگەڵ ئەو پەیامە لەگەڵ ئەو دروشمانەی کە خەڵک لەسەر ئەو ئەساسە متمانەی پێکردووین و دەنگیان پێداوین، خوازیارین ئەمجارەش ئەو خەڵکە متمانە بە کاندیدەکانی کۆمەڵی ئیسلامی بکاتن و لێیان یەقین بێ چەند ژمارەی زیاتر لە کاندیدەکان بنێرن بۆ ئەو شوێنانە، قەناعەتم وایە کە نوێنەرایەتی ڕاستەقینەی زیاتری ئەو خەڵک و میللەت و گەلە دەبن و دەبنە دەنگێکی زوڵاڵ، دەبنە سەنگەرێکی پۆڵایین بۆ دەستهێنانەوەی مافە خوراوەکانی میللەتی خۆمان. هەڵبژاردن لە ڕوانگەی ئایینی پیرۆزی ئیسلامەوە گرنگی خۆی هەیە و زانایانی ئایینی تیشک دەخەنە سەر بەشداری هاوڵاتیان لە پرۆسەی دەنگدان و داوا دەکەن بە گڕوتینەوە بەشداری هەڵبژاردنەکان بکەن و نوێنەرە ڕاستەقینەکانیان لە کۆمەڵی ئیسلامی هەڵبژێرن، چونکە نوێنەرانی کۆمەڵ خەڵکانی پاک و دیندارن و لە بەرەی گەلدان. دەنگدان چونکی چشتێکی زەروریە و ئەو دەنگدانەش شاهیدیە، خوای تبارک و تعالی ئەفەرمی ولا تکتموا الشهادة، ئێوە کەتمی شەهادەت مەکەن، ومن یکتمها فانها آثم قلبه، فەرمی ئێوە کەتم مەکەن شاهیدێ، هەر کەسێکیش کەتم بکا یەعنی شاهیدیێ نەدا قەلبەکەی گوناهکارە، وە کە شاهیدیشتان دا شاهیدیەکی بەڕاستی بدەن، شاهیدی بدەنە ئەو کەسانەی کە شیاون لۆ شاهیدی دانێ، کە موسڵمانن، کە پاکن، دەست پاکن، ئینسانی خاوێن و چاکن، یەعنی ئەوڕۆکەش لەو زروفەی لەوانە باشتر و چاکتر نابینم یەعنی لە کۆمەڵی ئیسلامی لەو کاندیدانە کە خۆیان هەڵبژاردیە. لە ڕابردوودا زۆرترین نوێنەرانی کورد لە بەغدا لە دوو پارتی دەسەڵاتدار بوون، بەڵام ئەوان تەنها شەڕی بەرژەوەندیە حیزبیەکانی خۆیان کردووە و دەستکەوتەکانی هەرێمی کوردستانیان لە مووچە و خاک لەدەستداوە، بۆیە کاتی ئەوە هاتووە هاوڵاتیانی کوردستان بە دەنگەکانیان سزای دەسەڵات بدەن. هەڵبژاردن دەرفەتێکی زێڕینە کەوا 4 ساڵ جارێک دێتە بەردەمی هاوڵاتیان بۆ ئەوی نوێنەرانێک هەڵبژێرن کەوا لە خەمی دین و ژینی گەلەکەیاندا بن و نوێنەرانێک لابدەن کەوا لە 4 ساڵی ڕابردوودا ناحەقی و گەندەڵیان بەرامبەر کردوون. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.